ساڵێکی دیکەش تێپەڕی جەژنێکی جەمۆی دیکەشیان کرد. بەڵام هێشتا بەشێک لە کچ و خوشک و کەسوکاریان لە ژێر دەستی داعشە و ڕزگاریان نەبووە. بەشێک لەو کچانە لە پیاوانی داعش دووگیان بوون. نەخویان و نە منداڵەکانیان نازانن باوکیان کێیە و خەڵکی کوێی ئەم جیهانەیە. ئێزدیەکانیش دەڵێن بە تەنها ژنانی ئێزدی لای ئێمە قبول کراون، منداڵەکانیمان ناوێت. دواتریش دەبێت بە ئاوی کانیسپی بوومەوەی چەند ڕۆژ خویان بشون تا جەستە و ڕوحیان بە تەواوی پاک ببێتەوە. خودی ڕاستیش بێتە ئەو بێت ئەکە بچووکێ خۆپێرت چونگو ئەم بچووکی ناحوینە مەسەلا نە مەسەلا ئەم بچووکی ناحوین نە بچووکێ مەسەلا نە مەسەلا سبەی ئەو ژنە هات ئێکی بخۆبر ئەی بچووکی ناحوینت کەس کوڕی کەسی ناحوین. ئەو ژنانەی بوونە قوربانی دەستی چەکدارانی داعش. سەرەڕای ئازار و ئەشکەنجەی زووری جەستە و دەڕوونیان بوونە دایکی منداڵی باوک داعش. زووری نەیجار بە چاوێکی دیکە سەیری ئەوان دەکرێت. بەڵام دەستە خوشکانی تازە پێگەیشتووی ئەوان دەڵێن ئەو ژنانە خویان و منداڵەکەشیان دەبێت وەکو قوربانی سیر بکرێن نەوەک ئەوەی تاوانێکیان کردبێتن. وبالأخص داني دستي داعش وهي بيامش خدي وشي خادية بزوترين وقت أبكتشكن من دستي داعش فقرينا نيف مع نيف خلقي خوا وخدي بك هر سال بخير وخوشي أم في عيدي درباس بكين. کوردانی ئێزدی داوا لە حکوومەتی هەرێمی و کومەڵگەی نێودەوڵەتی دەکەن ژنان و کچانی ئەوان لە دەست داعش ڕزگار بکەن. ئەوان نزا دەکەن لە خوددا جەژنی جەمای ساڵی داهاتوو ببێتە جەژنی شادبوونەوەیان بە کچ و ژنی بێتاوانی ئێزدیەکان. خدا ئەمە داخوازی ئەمە هەمی ینی بە هەمووی دنیاە من کەچ و ژنێتمای دەستی داعش ڕزگار بکەن دەست پێکێ و تشتێکی ئێزدیارە بێتەکردن خدای خزمێتمانە مرۆڤێتمانە دەستێوان دەگەلەگریتمای وام چاترێژی نزام. بە گوێرەی ئەمارەکانی نووسینگەی ڕزگارکردنی کوردانی ئێزدی ژێردەستی داعش تاوەکو ئێستا 3764 کوردی ئێزدی لە ژێردەستی داعشدا ماون. لەو ژمارەیەش 1914یان لە ڕەگەزی مێن. بەشێک لەو ژنانە منداڵیان لە چەکدارانی داعش خستوتەوە. چارەنووسی خویان و منداڵەکانیش لە ناو تونێلێکی ڕەشدا بەنادیاری ماون. پەیمان بەرواری ڤار میدیا قەزای شێخان.